ئیمامی بوخاری و ئیمامی موسلم بۆمان ئەگێڕنەوە لە عەبدوڵڵای کوڕی عومەرەوە خوای لێ ڕازی بێت، خوا لە خۆی و لە باوکیشی ڕازی بێ کەوا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی خوای تەعالا ئافرەتێک سزا ئەدا لە ئاگری جەهەنما بەهۆی پشیلەیەکەوە کە نەیەڵا نان بخوا یعنی خواردن بخوا و نەیەڵا خواردنەوەیش بخواتەوە یعنی ئاویش بخواتەوە تا مرد بۆیە خوای تەعالا عەزابێ دا. لە هەمان کاتە حەدیثێکی کەشمان هەیە هەر صحیحە کە ئافرەتێک داوێن پیس کە مافی خوای پێشێل کردووە بەهۆی توتکێکەوە کە ئەبینێ زۆر توینێتی و زوانە خشێنێتە زەویە لەبان بیرێک دا ئەبەزێ دا بەزێتە ناو بیرەکە بە خوفەکانی خۆی، بە پێڵاوەکانی خۆی ئاو لەو بیرە دەرەهێنێ و ئەیکا بە دەمی ئەو توتکەوە تینوێتی ئەشکێنێ، خوای تەعالا بەهۆی ئەوەوە خوا لێی خۆشە بێ. سەیرکەن خۆشەویستەکانم حەقی خوا و حەقی بەندەکان. حەقی خوا خوا لێی خۆشە بێ بە بەسیترین شت بە بەسەترین چاکە بەرامبەر بە عەبدەکانی خوا بەس حەقی مەخلوقات خوای تەعالا بە ئاسانی لێی خۆش نابێ ئەگەر چەندێ بچووکیش بێ پشیلەیەک چەند بچووکە یعنی مەخلوقێکە بچووکە بەڵام مادام حەقی مەخلوقە سەیرەکەی خوای تەعالا مرۆڤێک ئەخاتە جەهەنمەوە سزایەدا بەهۆی پشیلەیەکەوە بەڵام لە هەمان کاتە تووتکێک تووتکێک بەچکە سەگێک چەند بچووکە بەڵام چاکە بەرامبەری بکەی خوای تەعالا لە مافی خۆی خۆشە بێ لەبەر خاتری ئەو چاکەیە کە بەرامبەر بە مەخلوقێک لە مەخلوقاتی خوا کردوتە چاکەکان بەکەم مەزانن وە زوڵم و ستەمەکانیش بەکەم مەزانن هەوڵدەن چاکە بەرامبەر بە بەندەکانی خوا بکەن تا خوای پەروەردگار لە گوناحەکانتان خۆش بێ و هەوڵدەن حتا ئەتوانن ستەم لە هیچ کەسێک مەکەن ئامان وریابن خەڵکانێکی زۆر ئەمڕۆ ستەم لە ئافرەتەکەن ستەم لە مناڵەکانیانەکەن ستەم لە براکەن ستەم لە باوکەکەن ستەم لە دایکەکەن ستەم لە خەڵکەکەن ستەم لەو خەڵکانەکەن کە ئەمانەتی ئەوان لە ژێردەستی ئەوان ئەوایە ئامان ئاگاتان لێی بێ خوا بە سەبرە بەڵام تۆڵەی بە زەبرە پەنا بەخوا.